لەگەڵ مان بنبالەژنان بپرسین ئاخۆ لەم ڕۆدا توندوتیژی لە چ ئاستێکدایە ڕێژەی توندوتیژیەکان زیادی کردووە یاخود کەم لەگەڵ مان بن بەداخەوە لەم ڕۆژە پێم وایە بەڕای من کە توندوتیژی ڕووی لە زیادبوون کردووە بەڵام خۆشبەختانە هەوڵی دراوە کە کەم تر بکرێتەوە لە چاو پێشووترەوە چونکە خۆشبەختانە لە ئێستای گەنجانی ئەم سەردەما هۆشیارن ئاگاداری خۆیانن و زیاتر چاوکراوەترن لەو ڕۆوە تا توندوتیژی هەروکو ئەڵێ بەرەو زۆربوون چووە بەڵام گەنجانیش هۆشیارن بە بۆچوونی بەڵە بەگومان وایە توندوتیژی شێوازی زۆرە ئێمە ئەمڕۆ لێرە پرسیار لەسەر دوو جۆر لە توندوتیژی ئەکەین توندوتیژی جەستەیی و توندوتیژی دەرونی بالەژنان بپرسین ئایا توندوتیژی جەستەیی و دەرونی بوونی هەیە یاخود نا ئەگەر توندوتیژی دەرونی لە کۆمەڵگای ئێمەدا بوونی هەیە بە چ شێوازێک دەکرێت لەگەڵمان بن بالەژنان بپرسین ڕاستەکەی توندوتیژی دەرونی چۆن بڵێ ئەتوانین بڵێین زیاترە چونکە شتێک نییە زۆر زەق بێ لە کۆمەڵگای ئێمە واتە چۆن بڵێ من بێت توندوتیژیەکی دەرونی بکەمە سەر کەسی بەرامبەرم ئاسانترە بۆ من وەک لەوەی توندوتیژیەکی جەستەیی بنوێنم بۆ بەرامبەرەکەم باشە ئەی تۆ توندوتیژی جەستەیی بە چ شێوازێک ئەبینیت دواتە لە چ ڕوویەکەوە ئەیبینیت باشە وەک ئاگادارن ئێستا ئێمە حالێن لە شوێنێکاین کە کۆمەڵە کەسی زۆری تیا لەوانەیە دەستبردن بێت لەوانەیە چۆن بڵێ هەر شێوەیەک بێ بێزاری یەکەن ئەمەش بەداخۆم کە بەم شێوەیە گەنجەکانمان ڕەنگە بەو ڕادەی هۆشیار نەبووبن کە لەوانەیە ئەمە کاریگەریەکی دەرونی زۆر ناخۆش دروستکا بۆ بەرامبەرەکان بەڵام بەڕای من هیوادارم کە زیاتر هۆشیار و چاوکراوەتر بن لەو ڕۆ بە پێی بۆچوونی زۆرێک لەو ژنانەی کە ئەمڕۆ گفتوگۆمان لەگەڵ کردن ڕادەی توندوتیژی لە کۆمەڵگادا بەرامبەر بە ژنان لە ڕووی زیاد بوونە با بزانین بۆچی سەرەڕای زۆری توندوتیژیەکان بەرامبەر ژنان لە کۆمەڵگادا کۆمەڵگا و ژنان بێدەنگن لە ئاز ئەو توندوتیژیانەی کە بەرامبەر بە ژنان دەکرێت بەشێکیان ئەگەڕێتەوە بۆ کۆمەڵگای ئێمە کە پێیان وایە ئەگەر بێت و توندوتیژیە کرا بەرامبەرمان پێویستەکە ئێمە بێدەنگ بین چونکە لەوانەیە ئەمە کاریگەریەکی چۆن بڵێ نەگەتڤانە دروستکە بەسەر خێزانەکانمانە وەکو ناوزراندنێکی لێهاتووە لە زۆرینەی حاڵەتەکانە بێدەنگیان هەڵبژاردەوە لەو ڕۆ تا ئەو بێدەنگیە لەبەرەوەی کە ئەترسین لەوەی کە ناوی خێزانەکانمان یان ناوی خۆمان بەڵێ بە هەردوو ڕێگەکە هەم ناوی خۆمان هەم ناوی خێزانەکانمان و پێمان وایە ئەمە شتێک نییە کە باو بێت لەناو کۆمەڵگاکەمانە و لایەنێک هەبێ کە چۆن بڵێ پشتگیریمان بکا لەو ڕۆوە ئێستاش لەگەڵمان بن با بزانین پەیامی ژنان چییە بۆ ئەو ژنانەی کە لە ژێر توندوتیژی و فشاردان با بزانین ئەو ژنانەی کە لە ژێر توندوتیژی و فشاردان دەبێت چی بکەن ژنان بەهێزن و پێویستەکات زیاتر کار لەسەر بەهێزی خۆیان بکەن و پێم وایە هەر ئافرەتێکی بەهێزگە ڕووبەڕووی ئەم بارودۆخە ببێتەوە بتوانێت چۆن بڵێ ڕێگایەکی ئاسان هەڵبژێرە بۆی بتوانێت بگەڕێتەوە سەر بارودۆخی ئاسایی ژیانی خۆی و هیوادارم کە ئەم دیاردانە کەمتر بکرێتەوە و زیاتر لە خەمی خۆمان نابین و ڕێگایەکی دروست هەڵبژێریم بۆ پشتگیریکردنی خۆمان